سلاوی خوای گورتان لێبێت چەند هەواڵێک مان بەدەست گەشتووە فەرمون ئێوە و هەواڵەکانی بەریتانیا گرفتی کۆچبەرانی ئەفغانی لە هۆتێل و شوێنە کاتیەکانی مانەوە و لە بەریتانیا بەردەوامە دوای ئەوەی بەهۆی کێشەیەکەوە گەنجێکی تەمەن 32 ساڵ لە هۆتێلەکان لەلایەن بەرپرسانی وەزارەتی ناوخۆوە دەردەکرێت ئێستاش لەسەر شەقامەکانی لەندەن دەبێنێتەوە و پێشتر لە ئەفغانستانەوە هاتبوو کە تووشی کێشە بوو کە لەوێ هەڕەشەی کوشتنی لێکراوە پێشبینی دەکرێت نرخی غاز و کارەبا بۆ مانگی تەموز جولای بە بڕی 440 پاون دابەزێت و شیکارییەکیش دەری دەخات کە نرخی ساڵانەی وزە لە مانگی 7 دادەبێتە 2050 پاون لە مانگی 10 دادەبێتە 1970 پاون کە ئەمەش ڕێژەیەکی زۆر دادەبەزێت و ئەوەش کە نرخێکی زۆر زۆر گونجاوە جگە لە کارەبا و غاز کە حکومەت زۆر لە بوارەکانی کرد ئەو بابەتانەی کە زۆر زۆر گران بوون دایان بەزێنێت کە ئەمەش هەواڵێکی زۆر دڵخۆشکەرە دەمانەوێت بۆ ئەوانەی کە نرخی حواڵە دەیانەوێت نرخی پاون بزانن نرخی پاونی بەریتانی بەرامبەر دۆلاری ئەمریکی کەمێک دابەزینی تۆمار کردو لە ئێستادا نرخی 100 دۆلار بەرامبەر 80 پاونە و پێشبینیش دەکرێت زیاتر دابەزێ و لە چەند هەفتەی پێشوودا بینیمان کە ڕێژەی دابەزینی زۆر بخۆیەوە بینی ئینشەڵا زۆرتر دادەبەزێت خوشی سانما حوالی امروی بریتانیا بود تا ساعتی تر مالا